شارستانیە ببنو بە شێوازی دیکە گوزارش لە خۆشیەکانیان بکەن. بە پێی ئەمریکی فەرماگەی تەندروستی کەرکووکیش بەهۆی تەقەکانی شەوی ڕابردووەوە ژمارەیەک هاوڵاتی بریندار بوون و زیانیش بەرهاوڵاتیان کەوتووە. دیاردەی تەقەکردن بۆ دەربڕینی خۆشی دەبێتە مەترسی و کاراساتی گەورەی لێ دەکەوێتەوە. زۆرجاریش ئەو خۆشیانە بە ناخۆشی کۆتای پێدێت. شەوی ڕابردوو بەهۆی هەواڵێکی بێبنەما و نافەرمیەوە لەسەر ئازادکردنی پێشمەرگا بەدلگیراوەکان زۆرێک لە هاوڵاتیان بۆ گوزارش لە سەرخۆشی دەربڕین دەستیان کرد بە تەقەکردن و بەهۆیەوە ژمارەیەکی هاوڵاتی بریندار بوون. داشتوانی کەرکووکیش داوا دەکەن خۆشیەکانن بە ئاهەنگ دەرنەبڕن، نەک تەقەکردن و بە فیڕۆدانی ئەو فیشەکانە. ڕاشی دەگەیەنن پێویستە ئەو فیشەکانە بە هەدەر نەڕۆن و دژی دوژمنان بەکاری بێنن. بەڕاستی دیاردەی تەقەکردن شەوی ڕابردوو بێت لە سەرچاوی خۆمانەوە دەچێت. ئێمە بێت سەیری سەرچاوەکانی خۆمان بکەین، سەیری ئەو دامەدەستگایانە بکەین کە پێشمەرگە دیلەکانمان بۆ بێردن. هەرێکێک لەو فیشەکانە بە نێوچاوانی دژمنەوە بنێرێت زۆر زۆر باشترە کە بە ئاسمانە بکرێ و دێتە خوارەوە. جارێکی تر مناڵ و کەسی فەقیر و هەژاری ئەم شارە تێکەوێت و شەهیدە بێ و بریندارە بێت. بەڕاستی بەداخەوە تەقەیەکی زۆر کراوە. ئەتوانی خۆشی خۆت ئەتوانی بە چەپڵێ لەدان دەربڕی، خۆشی خۆت ئەتوانی بە شێوازێکی تر دەربڕیت. نازانیت چەند مناڵ و چەند ژر چەند لە جەماوەری شاری کەرکووک پێوە بوو و خەستەخانە دوێنەکە سیاری فیا کەوتن بەڕێوە بووە. یعنی دیاردەیەکی زۆر زۆر ناشار بووە. ئەمە دیاردەیەکی زۆر ناشارستانیە بەرامبەر ئەم تەقەکردنانە. کۆمەڵە سیاری خەڵک زەرەرمەند بووە و خەڵکیش تیا بریندار بووە. بەڵام ئێمە ئەگەر بمانوێ ئەم تەقە بەم شێوەیە بکەین، ئەمە شتێکی ناشارستانیە. بەڵام ئێمە پێویستە بە شێوەیەکی دڵخۆش کردن ئەم ئینە بکەین. ئەمە دیاردەیە جوانە خۆشی بە تەقە ئەکرێ ئەوە ناڵێم. ماڵی وا هەیە نەخۆشی هەیە، ماڵی وایە سەقەتی هەیە، ماڵی وا هەیە یعنی سەنەهاشتی لە ماڵەوەیە، ئافەت لە ماڵەوەیە. ئایە تەقەکردن دیاردەیە جوانە؟ تۆ ئەو تەقەیەکی تە ئاسمانە بەڕاستی ئەمە سەرمەند دەبێت. تۆ لە شارێکی ئێمە ئەو عەسرە نەماوە تۆ بەکەیف خۆت تەقە بکەیت. ئەو شتەکانی کەوا ئینەی تە ئاسمانە تۆ دوژمنت هەیە بەرامبەر هێرشەکانی داعش، تۆ ئەتوانی بەو شێوەیە شەڕیان لەگەڵا بکەیت. ئەمەیە بەرهەمی تەقەکردن و من مشکیلە ئەوە نییە جامەگەم شکاوە، مسەرم لە ڕێی کەرکووکایە. بەس کەسانێکەیە بەر مناڵی کەوتووە، ئیساو بەر مناڵێکم کەوتا چیمەوت. بە پێی ئامارێکی فەرماگەی تەندروستی کەرکووک بێت تەقەکردنەکەی شەوی ڕابردوو بووەتە هۆی بریندربوونی ژمارەیەکی زۆری هاوڵاتیان. ئەمە سەرەڕای زەرەر و زیانی مادی بە ئۆتۆمبیل و خانووی هاوڵاتیان کەوتووە. وەک لەم یۆنانەدا دەیبینن کارمندێکی فەرماگەی تەندروستی لە نەخۆشخانەی ئازادی کەرکووکیش داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکات سزای یاسایی بەرامبەر ئەو کەسانە بگیرێتە بەر کە تەقە دەکەن و دەبنە مەترسی بۆ سەر ژیانی هاوڵاتیان. دیارە دوێنێ ببوونەی تەقەکردنی دەربڕینی خۆشیەوە لە شاری کەرکووک تەقەیەکی زۆر کرا و تەقە کرا بە ئاسمانە. بەم هۆیەوە خەڵکێکی با بڵێن زۆر بریندار بوو و برینداریەکانشان شکر خەفیف بوو، زۆر بەو شێوەیە نەبوو کە خوانە خواستە گیانیان لەدەستدەن. بەڵام ئەوەی گرینگە لێرە ئەوەیە ئێمە داواکاریمان لە خەڵکان ئەوەیە کە هیچ کاتێک بەبوونەی دەربڕینی خۆشیەوە تەقە نەکرێ. تەقەکردن بە ئاسماندا جگە لەوەی مەترسی بۆ سەر گیانی هاوڵاتیان دروست دەکات. لە هەمان کادا ترس و دڵڕاوچێش دروست دەکات بە تایبەتی منداڵان. بۆیە پێویستە ئەو کردەوە نابەجێیە دووبارە نەبێتەوە و هاوڵاتیان لای خۆیانەوە هەست بە بەرپرسیارەتی بکەن. تای حاجەڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر فواد مەعسووم سەرۆک کۆماری عێراق لە کۆشکی سەلام لە بەغدا پێشوازی کرد لە وەفدی